بسم الله الرحمن الرحيم الحمد لله وكفى والصلاة والسلام على حبيبه المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفا وبعد. بینەرانی بەڕێز و خۆشەویست، سڵاو و ڕەحمەت و میهرەبانی خوای پەروەردگار لەسەر هەموو لایەک بێت. خۆشحاڵ و بەختەوەرم کەوا ئەم جارەش لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی تیشک بە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست شاد بوومەوە. خۆشەویستان و بەڕێزان، لە چەند ئەڵقەیەکی ڕابردوو چەند ئامۆژگاریەکمان پێشکەش بە گەنجانی خۆشەویست کرد. ئەم ئەڵقەش هەر درێژەپێدەری ئەڵقەکانی ڕابردوو ئەبێت و لە ئەڵقەی ئەمڕۆمان ئامۆژگاریەکی تر سەرەتا پێشکەش بۆ خۆم پاشان بۆ گەنجانی بەڕێز و خۆشەویست بەو هیوایی کەوا سوودی هەبێتن. گەنجی بەڕێز و خۆشەویست، ئامۆژگاری ئەمڕۆمان ئەوەیە کەوا چاکەکار بی لەگەڵ جیرانەکانت و ئەزیەت و ئازار بە جیرانەکانت نەگەیەنی. ئەگەر تەماشای ئایینی پیرۆزی ئیسلام بکەین گەنجی بەڕێز، دەبینی ئیسلام مافی جیرانی زۆر بە گەورە داناوە. بەڕاستی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وەسەلام دەفەرمێ وا گومانی برد کەوا جیران میرات لە جیران ئەگرێتن، چونکە ئەوەندە جبریل عەلەیهی سەلام وەسیەتی لە پێغەمبەری خوا ئەکرد عەلەیهی سڵات وەسەلام کە چاکەکار بیت و موسڵمانان چاکەکار بن لەگەڵ جیرانەکانیان. ئەوەتا دەفەرمێ، ما زال جبریل یوصینی بالجار حتی ظننت انه سیورثه، ئەفەرمێ بەردەوام جبریل علیە السلام وەسیەت و ئامۆژگاری ئەکردم کەوا لەگەڵ جیرانەکانم باش بم و موسڵمانان لەگەڵ جیرانەکانیان باش بن هەتا گومانی ئەوەم برد کە جیران میرات لە جیران ئەگرێتن. کەواتە ئەوە ئیسلامە کە پلە و پایەی جیرانی ئەوەندە بەرز ڕاگرتووە. تەماشای قورئانی پیرۆز کە گەنجی بەڕێز و خۆشەویست. ئەوەتا قورئان ئامۆژگاریمان ئەکاتن کە چاکە بکەین لەگەڵ جیران. ئەفەرمێ، واعبدوا اللە ولا تشرکوا به شیئا وبالوالدین احسانا وبذی القربی والیتامی والمساکین والجار ذی القربی والجار الجنب والصاحب بالجنب. پاش ئەوەی خوای پەروەردگار کە ئامۆژگاریمان ئەکاتن کە عیبادەتی خوا بکەین بە تاک و تەنها خوا بپەرستین شەریک و هاوەڵ بۆ خوای پەروەردگار بڕیار نەدەین، هەروەها وەسیەت و ئامۆژگاریمان ئەکا کە لەگەڵ دایک و باوک چاک بین، لەگەڵ خزمان و کەسانمان باش بین، لەگەڵ یەتیم و هێتیمەکان، لەگەڵ هەژاران، پاشان پێمان ئەفەرمێ کە لەگەڵ جیرانی نیزیک و هەروەها جیرانی تۆزەک دوورتر لەو کە چاک بین. بەڵێ خۆشەویستان، کەواتە قورئانی پیرۆز گرنگییەکی تایبەتی بە جیران داوە، بۆیە گەنجی بەڕێز پێویستە جەنابت هەر لە سەرەتای تەمەنتەوە، لە بەهاری تەمەنتەوە، لە ئێستاوە خۆت ڕابێنی کە چاکەکار بی لەگەڵ جیرانەکانت. تەماشاکە پێغەمبەری خوا علیە سڵات وەسەلام چۆن جەخت دەکاتەوە کە ئێمە چاکە لەگەڵ جیران بکەین، ڕێز لە جیرانمان بگرین، ئەفەرمێ من کان یؤمن باللە والیوم الآخر فلیکرم جارە، لە ڕیوایەتی موسلیمدا هاتووە فلیحسن الی جاره، ئەفەرمێ هەر کەسێک باوەڕی بە خوا و بە ڕۆژی دوایی هەیە با چاکە لەگەڵ جیرانە ڕێز لە جیرانەکەی بگرێ، با چاکە لەگەڵ جیرانەکەی بکاتن. بەڵێ گەنجی بەڕێز، دەزانی ئەوەی کە چاکەکار بێ لەگەڵ جیرانەکەی چاکە بکاتن، ئەو کەسە باشترین کەسە لە لای خوای پەروەردگار. ئەو چونکە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام دەفەرمێ، خیر الاصحاب عند اللە خیرهم لصاحبه. باشترین هاوڕێ لای خوای پەروەردگار ئەو هاوڕێیە کە بۆ هاوڕێکەی خۆی باشە، وخیر الجیران عند اللە خیرهم لجاره، و باشترین جیرانیش لای خوای پەروەردگار ئەو جیرانەیە ئەو کەسەیە کە بۆ جیرانەکانی خۆی باشە. کەواتە دەبا هەوڵدەین ببینە باشترین کەس لای خوای پەروەردگار. بەڵام با بزانین کێ جیرانە، جیران کێیە؟ تەبعەن جیران ئەو کەسەیە کە لە دەوروبەری تۆیە. لە دەوروبەرتە جا موسڵمانە یان کافرە، کەواتە ئێمە کە دەڵێین جیران مەبەستمان تەنها موسڵمان نییە، هەر کەسێک جیرانتە موسڵمان بێ کافر بێ بێ باوەڕە، بەڵام ئایا سنوورەکەی تا کوێیە ئەوە عورف دیاری دەکاتن، تەبعەن زانایان زۆر قسەیان لەسەر کردووە، بەڵام ڕای ڕاجح ئەوەیە عورف دیاری دەکاتن کە بە چەند دەگوترێ جیران، ئەوەندە جیرانە و مافی بەسەرتەوە هەیە، بەڵام ئەوەمان لەبیر نەچێت جیرانەکانیش پلە و پایە مەرتەبەیان جیایە لە یەکتری، جیران هەیە خزمتە. و موسڵمانیشە و جیرانیشتە، تەبعەن ئەو کەسە سێ مافی لەسەرتە، بەڵام هەیە دوو مافی لەسەرتە هەم موسڵمانە هەم جیرانە، هەیە یەک مافی لەسەرتە تەنها جیرانتە بەڵام موسڵمان نییە و خزمیشت نییە، ئەو کەسە مافی جیرانەتی پێویستە پێشێل نەکەی و مافی جیرانەتی بپارێزی. کەواتە ئەوە جیران، بەڵام ئایا جیران بەس بەو کەسە ئەگوترێ کە لە ماڵ، لە خانوو، لە مەسکەن دەبێتە جیرانت یاخود جیرانەتی تریشمان هەیە؟ نەخێر جیران زۆر شێوازی هەیە. بۆ نمونە جیرانی دوکانت لە بازاڕ، جیرانی وەزیفە و فەرمانبەریت لە فەرمانبەریدا، جیرانی خوێندن لە خوێندن و دیراسەتدا، کەواتە جیرانەکان جۆراوجۆرن، هەر کەسێک لە هەر شتێکدا جیرانتە پێویستە ئەو مافانەی ڕەچاو بکەی و پێویستە بەڕاستی چاکەی لەگەڵ بکەی و ڕێزی بگری و ئەزیەت و ئازاری نەدەی. چەند مافێکیشی لەسەرتە لەبیرتمان نەچێتن، مافەکان وەڵامی سەلامی بدەیتەوە هەر کاتێک سڵاوی لێکردی. هەروەها پێویستە کاتێک کە بانگ دەکا بۆ ماڵەوە بە تایبەتی جیرانی ماڵ و جیرانی خانوو پێویستە وەڵامی بدەیتەوە ئەگەرچی ئەوە ئەو مافە بۆ هەموو کەسێکە هەر کەسێک کە ئیجابەت الدعوە کە بانگی کردی پێویستە وەڵامی بدەیتەوە بەڵام بۆ جیران ئەولاترە چونکە بۆ چونکە خۆشەویستیەکی زۆر دروست دەکاتن لە بەینی جیرانەکاندا کاتێک کە هاموشۆی یەکەکەن سەردانی یەکەکەن ئا پەیوەندی و خۆشەویستی و مەحەبەت لە بەینی جیرانەکان پەیدا ئەبێتن. کەواتە ئەمە خاڵێکیان. خاڵی دووەم پێویستە ئەزیەت و ئازار ئەوە یەکێکە لە مافەکانی جیران کە ئەزیەتی پێ نەگەینی چونکە پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام ئەفەرمێ واللە لا یؤمن واللە لا یؤمن واللە لا یؤمن سێ جار پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام ئەفەرمێ باوەڕی نییە گوتیان چێ ئەی پێغەمبەری خوا قیل من یا رسول اللە قال من لا یامن جاره بوائقه هەر کەسێک کە لە خراپە و خراپەکاری جیرانەکەی خۆی ئەمین نەبێتن بەڕاستی ئەو کەسە باوەڕی نییە یاخود لە فەرموودەیەکی تردا هاتوو لە ڕیوایەتێکی تر لا يدخل الجنة من لا يأمن جاره بوائقه. بەڵێ خۆشەویستان بە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام پێیان فەرموو ئافرەتێک هەیە شەوان شەو نوێژەکات تا بەیانی و ڕۆژان بە ڕۆژوە بیتن بەڵام تۆزێک زمانی خراپە بەرامبەر جیرانەکانی. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام دەزانن چۆن وەڵامی سەحابەی داوە؟ یعنی ئەو کەسەی کە باشە و نوێژیش بکاتن با ڕۆژانیش بە ڕۆژوو بێتن بەڵام گوتیان وفی لسانها شیء تؤذی جیرانها قال لا خیر فیها پێغەمبەر صلی الله علیه و سلم گوتی ئەو ئافرەتە هیچ خێری تێدا نییە و فەرمووی هی فی النار چونکە ئەزیەت و ئازار بە جیرانەکانی ئەدا ئەو ئافرەتە ئەهلی ئاگرە خوای گەورە پەنامان بداتن بۆ تەنها بە بە ئەزیەتدانی جیرانەکانی کەواتە ئاگامان لێبێ بەڕاستی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام هەڕەشەی لێ کردوین ئەوەی کە ئەزیەت و ئازار بە جیرانەکانی بدا. خاڵێکی تر لە مافەکانی جیران ئەوەیە نەک هەر ئەزیەتی پێ نەگەینی پێویستە تەحەمولی ئەزیەت و ئازاریشی بکەی واتە کاتێک کە جیرانەکەت لەگەڵت خراپە تۆ وەک گەنجێکی موسڵمان پێویستە تەحەمولی ئازارەکانی ئەزیەتەکانی ناخۆشی و ناڕەحەتیەکانی جیرانەکەت بکەی بۆیە حەسەن ڕەحمەتی خوای لێ بێتن ئەفەرمێ، لیس حسن الجوار کف الاذی، چاکە لەگەڵ جیران کردن ئەوە نییە کە تۆ لەگەڵی باش بی یاخود ئەزیەت و ئازاری پێ نەگەینی، نە، بەڵکو ئەفەرمێتن، حسن الجوار الصبر علی الاذی، چاکە لەگەڵ جیران کردن ئەوەیە ئارام بگری لەسەر ناڕەحەتیەکانی کە بەڕاستی ئەوەیان ناخۆشە کە خراپ بێ لەگەڵت جیرانەکەت تۆ لەسەر ناڕەحەتیەکان ئارام بگری. خۆشەویستان مافێکی تری جیران ئەوەیە پێویستیەکانی جیرانەکەت جێبەجێ بکەیت. تەماشای ساڵحین کەن، تەماشای سەلەفی ساڵح کەن، خوای گەورە لێیان ڕازی بێتن. دەفەرمێ بەردەوام سەردانی جیرانەکانیان ئەکرد بۆ جێبەجێکردنی پێداویستیەکانی جیرانەکانیان. حەتا جاری وەها بوو هەدیە بۆ یەکێکیان دەهات، دیاری بۆ دەهات، ئەو دەیگۆت بۆ ئەو جیرانە بە، ئەو دەیگۆت بۆ ئەوەی تر بە، هەتا جارێکی تر دەگەڕاوە خانووی یەکەم. ئەوەندە لەگەڵ یەکتری باش بوون. کەواتە پێویستە ئێمەش عەبدوڵای کوڕی عومەر ڕەزا و ڕەحمەتی خوا لەسەر خۆی و لەسەر باوکی بێت، بە غوڵامەکەی خۆی دەفەرموو، دەیفەرموو ئەگەر بەرخەکەت کوشتەوە پێشەکی بەشی جیرانە جوولەکەکەمان بدە، پێشەکی بەشی ئەو بدە. کەواتە. سەلەفی ساڵح ئاوا بوون لەگەڵ جیرانەکانیان. هەروەها خاڵێکی هەرە گرنگ و کۆتایی ئەوەیە لە مافی جیران کە پێویستە گەنجی بەڕێز ئاگات لێبی ئەوەیە نهێنیەکانی و شتە شاراوەکانی جیرانی خۆت بیشارەوە، ستری کە، شەڕەف و ناموسی جیرانەکەت بپارێزە کە بەڕاستی ئەوە یەعنی مافێکە کە پێویستە زۆر تەئکیدی یەعنی مافێکی زۆر گرنگە و دەبێت زۆر زۆر ئاگامان لێ بیتن چونکە تۆ بە حوکمی جیرانەتیت لەگەڵ جیرانەکەت ئاگات لە زۆر شتی نەهێنی ئەبیتن زۆر شتی شاراوەت ئاگا لێ ئەبیتن خەڵکی تر لەوانەیە نایزانێ پێویستە تۆ ئەو شتانە ئەو عەیب و عارانەی جیرانت بشاریەوە بۆ ئەوەی خوای پەروەردگاریش لە دونیا و لە قیامەتدا عەیب و عارەکانی تۆ بشارێتەوە. من ستر مسلما ستره اللە فی الدنیا والآخرە هەر کەسێک موسڵمانێک عەیب و عارەکانی بشارێتەوە خوای پەروەردگار لە دونیا و قیامەت عەیب و عارەکانی ئەو ئەشارێتەوە. بەڵێ خۆشەویستان بەداخەوە لە سەردەمی ئەمڕۆماندا بەڕاستی لەگەڵ جیرانەکانمان ئێمە قسوریەکی زۆرمان هەیە کەم و کورتی زۆرمان هەیە جیران هەیە تا ئێستا جیرانەکەی خۆی ناناسێتن. جیران هەیە خیانەت لە جیرانەکەی ئەکات جیران هەیە مافی جیرانەکەی پێشێل ئەکاتن ئێمە ان شاء اللە هەوڵ دەین لەو جۆرە جیرانانە نەبین و باش بین لەگەڵ جیرانەکانمان ئەگەر وامان کرد کۆمەڵێک سوود و قازانج ئەبینین یەک لەوانە خۆشەویستی خوای پەروەردگار بەدەست دێنین کاتێک کە چابین لەگەڵ جیرانەکانمان لە ڕەحمەتی خوای پەروەردگار نێزیکە بینەوە ئەگەر باش بین لە باش بین لەگەڵ جیرانەکان هەروەها چاکەکردن لەگەڵ جیران ئامرازێکە بۆ پێشکەوتنی کۆمەڵگا، چونکە پەیوەندییەکانی کۆمەڵگا لەگەڵ یەکتری، پەیوەندییەکان توندوتۆڵەبن و کۆمەڵگایەکی پێشکەوتوو دروست دەبیتن و هەروەها وەکو گوتم هەموو کۆمەڵگا دڵخۆشەوێتن و کۆمەڵگایەکە بیتن دوورە بێ لە خەم و خەفەت و کەئابە و ناڕەحەتی. خوای پەروەردگار ئێمەش و موسڵمانان پشت و پەنامان بێت، هاوکارمان بێتن بۆ ئەوەی لەگەڵ جیرانەکانمان باش بین و مافەکانی جیرانەکانمان پێشێل نەکەین. خۆشەویستان تا ئەڵقەیەکی تر و ڕۆژێکی تری نوێ بە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست شادەبمەوە. لێرەدا بە خوای گەورە و باڵادەستتان دەسپێرم. وصلی اللە وسلم وبارک علی المبعوث رحمة للعالمین وعلی آله وصحبه اجمعین.